لەژیان مەستۆری ئەوم نەکردبێت سەرسامەی داوای لێبوردن بکەم لە بینەرەکانم تێگەیشتووەکان کە ستۆرێکی ئەوە بێمانەکەم، بەڵام ڕاستەکەی لە دوێنێ و ئینستاگرامەکەم تەقیوەتەوە لەبەر مەسج و لەبەر کۆمنت کەوا ئەزانم دەڕسمەکانە من تەنها ئەم توولم لەبەرایە و ئەوەی ژێرەوەی دەرکەوتوە پێستەکەیە، بەڵام کراسەکە بەم شێوەیە ئەوەی کە دەرکەوتووە ژێری کراسەکەیە کە ئەم ڕەنگەیە. دنیاشم خۆتان نەزانن، بەڵام تەنها تانوێ قسە بکەن.